تەنها ئیسلام ڕێگەی ژینە هەر یاسایەکی دەست کردا پاش ڕۆژی گریە و شینە پاش ڕۆژی گریە و شینە ئەی گەنج بگرە ڕێگەی قورئان ڕێی بەهشت و ڕێگەی ئیمان ئەی گەنج دوو مانگ و نیو زیاترەکە ئەو خوڵەمان بەردەوامە بۆ ئەو قوتابیانەی شارۆچکەکەمان شارۆچکەی خەلیفان بۆ ئەوەی کە فێری زانستی قورئان و فەرموودەکانی پێغەمبەر و ڕەوشە جوانەکان و ئادابەکانی ناو ماڵ و بازار و شتەکانیان بکەین بۆ ئەوەی ئەو مناڵانە یعنی نەچنە شوێنەکانی بڵێن وەکو کافتریا وەکو شوێنە ناڕێکەکانی تر کە زەرەریان پێبگاتن لێرە فێری ئەو زانستەمانکردن بۆ ئەوەی هەتاکو کۆمەلگەکەمان بەرەو پێش بچیتن ئینشاءاللە بەسەر کەوتوانە خولەکەشمان کۆتایی پێدەینین و ئەو قوتابیانەی سەرکەوتونە و یەکەم و دۆم و سێمەکان هەدیان دەدەینێ و دەدەین بڕوانامەش دەدەین بە مامۆستایەکان و سوپاس و پێزانینیان و هەروەها مامۆستایانی بەڕێزش کە وەکو برێ هەریەکە و لە ئاستی خۆی بۆ قوتابیەکانیان هەدیان کڕیون و ئەی لاوینای گەنجینە تەنها ئیسلام ڕێگەی ژینە ئەی لاوینای گەنجینە تەنها ئیسلام ڕێگەی ژینە هەر یاسایەکی دەست کردا پاش ڕۆژی گریە و شینە پاش ڕۆژی گریە و شینە لێرە دەستخۆشێک بۆ ئاڕاستی مامۆستایانێکن کە لەم هاوینەدا زۆر بێمە ماندوو بوون و هەزیەتیان شەشە و ئەوەش جێگای دەستخۆشی بۆ ئەو مامۆستا بەڕێزانە کە وەکو خۆیان ماندووبوونێکی زۆریان کرد و لەو خولێ هاوینەکەش وەکو چەند ئادابێک و قورئان لەبەرکردن و ئەو شتانە و زۆر ئادابی جۆرا و جۆر و زۆر بەسوود بوو بۆ ئەوانە زۆر هەموو سپاسم مامۆستاکانەکەم کە ئەمەیان لێرە فێرە ئشت و قورئان و ئشت کردە سپاسم مامۆستاکانەکەم فێرە قورئان و ئادابەکان و نوێژ و هەموو شتێک دەستخۆشی لە مامۆستایان دەکەم کە لەو هاوینەیەوە ئێمەیان فێرە قورئان و ئادابەکان و ڕۆژبەرزیان کردی دەستخۆشی دەکەم بۆ مامۆستایەکان کە ئێمەیان فێرە زانست و زانیاری کرد کە ئێمە فێری ڕەوشت و زانیاری بووین کە فێرە قورئان خوێندنەوە و هەموو شتێک بووین زۆر دەستخۆشی لە مامۆستا بەڕێزەکان دەکەن کە ئێمەیان گەیاندە ئاستێکی زۆر بەرز دەستخۆشی لە مامۆستایان دەکەم کە ئێمە فێری قورئان و ڕێنمایی و ئادابی جوانیان کرد کە لەدا خولێکی دومانجان بۆ دابینکردین و دەستخۆشی لە تاکە بە تاچیان دەکەم لە هەموو مامۆستایان داڕادەیەکی زۆر بەسوودم بۆ هەموو هاوڵاتەکان چونکە تیادا فێری قورئان و تەجویدی قورئان دەبن و ئاداب جوان باش فێر دەبن لاوی و لە خۆشی و ڕابواردن بەردەوام نابێ وریابن ڕۆژێ دێ لە پڕکوت داکاین نۆش دەکای شەڕابی مردن نۆش دەکای شەڕابی مردن ئەی لاوینای گەنجینە تەنها ئیسلام ڕێگەی ژینە ئەی لاوینای گەنجینە تەنها ئیسلام ڕێگەی ژینە هەر یاسایەکی دەست کردا پاش ڕۆژی گریە و شینە پاش ڕۆژی گریە و شینە با هەر زیاد کە هێزی دوژمن حکم کاگر و ئاسن با هەر زیاد کە هێزی دوژمن حکم کاگر و ئاسن هەر سەدای بانگی ئیسلامە لە گوێمانە هەتا مردن هەر سەدای بانگی ئیسلامە لە گوێمانە
هتا مردن